من دکتۆر ڕێڵ نەوزاد عومەر، خاوەنی کلینیکی پۆ. لە ساڵی 2019 ئەم کلینیکەمان دامەزراندووە. سەرەتای کلینیکەکەمان کارمان بۆ هەموو ئاژەڵەکانە کرد، بەڵام وردە وردە حەزمان کرد، هەستمان کرد کەوا سەگ و پشیلە زۆر زۆر بووە و خاوەنی سەگ و پشیلە پێویستی بەوەیە ئاژەڵەکەی وەکو مرۆڤ تەعامولی لەگەڵا بکرێ، وەکو نەخۆشێکی مرۆڤ. واتە ئەو خزمەتگوزاریانەی کە پێشکەش بە مرۆڤە کە کرێ لە خەستخانەکانە نزیک بێ هەمان خزمەتگوزاری پێشکەشی سەگ و پشیلەکەی بکرێ یاخود نزیک بێ لەوە. بۆیە ئێمە هەوڵمان نا زیاتر ئەخساسەکەمان ڕوو کرد تەنها لە سەگ و پشیلە و ئێستا لە ناو کلینیکەکەمان تەنها نەخۆشەکانی سەگ و پشیلە ئەبینین. کلینیکەکەمان بەو پەڕی توانا هەوڵی یاوە کە ئەو خزمەتگوزارە تەندروستیانێک کە پێویستەکە بۆ سەگ بۆ پشیلە دابینی بکە. پێش دامەزرانی کلینیکمان شوێنێک نەبوو کە پشیلەیەک نەخۆش بێ شەوتیا بمێنێتەوە، ئێمە لای خۆمان دابینمان کرد. پێش دامەزرانی کلینیکمان شوێنێک نەبوو کەوا ئاژەڵێک کە ئاسانترین کێشە کێشەی دەم و ددانێتی کە لە پشیلەیە شتێکی زۆر زۆر باوە، زۆر زۆر بڵاوە، ینی لە ناو 10 پشیلەیە 8 یان 9یان لە بەدرێژایی ژیانیان تووشی کێشەی زۆر زۆر گەورە ئەبن کە هەنێکیان ئەگاتە کێشەی کوشندە بۆ پشیلەکە لە دەم و دانیانە. پێش دامەزرانی ئێمە ئەو خزمەتگوزارێ نەبوو و ئێستا دان پاکردنەوە، دان پڕکردنەوە، دەمار بڕین و سەرجەم خزمەتگوزارەکان بۆ دەم و ددان بۆ ئەو ئاژەڵانە دابین کراوە. سەرەتا کە ئاژەڵێتە ناو کلینیک یەکەم شتە بێ بزانین ئەم ئاژەڵە حاڵەتەکەی حاڵەتێکی کتوپڕەیە، حاڵەتێکی ئاساییە یاخود سەردانێکی ئاسایی کلینیکی کردووە. لە ناو دەرگاوە کە یێتە ژوورەوە زۆر زار خەریکی نەخۆشێکم، دوانی تر چاوەڕێکە یەکساڵم تۆ چیت پێویستە، بەو شێوەیە بێ بزانی ئایا حاڵەتی کتوپڕە یا حاڵەتێکی ئاساییە. حاڵەتی نەخۆشەکان کە یێنە ژوورەوە ئێمە پشکنینێکی ئاسایی بۆ ئەکەین، سەیری ئەو پشکنین بۆ ئەو شوێنانەی لەشیەکەین کەوا پێمانەگەیەنەکەەوە ئەم ئاژەڵە نەخۆشە، نەخۆشیکی ئاساییە یاخود حاڵەتێکی کتوپڕە، خۆشمان چێکی ئەو شتاناکەینەوە و ئایا بزانین ئەم بیر و بیرمان بۆ چ نەخۆشیەک بڕۆ و لە چ کۆئەندامێکی لەشی نزیک بینەوەکەوە کێشەی تایە. لەسەر بناغەی ئەوە ئەمجا پاشان فەحسی بۆ نووسین و ئەینێرین بۆ تاقیگەکان یاخود بۆ سۆنەر یاخود بۆ تیشک لە کلینیکەکانی هاوڕێمان بۆی لەوێ ئەو کارانەی بۆ ئەنجام بدرێ و نزیکمان بکاتەوە یاخود لە 80% 90% یاخود لە 100% نزیکمان بکاتەوە لەو حاڵەتی کە ئەو ئاژەڵە پێویستێتی بۆی چارەسەری ڕاست وەرگێ. هەنێ ئاژەڵ سەردانمانەکەنەوەیان بۆ نەخۆشیە وەکو باسمان کرد، بەڵام هەنێکی تر ئاژەڵ هەیە، هەنێ جاری تر ئاژەڵان سەردانمانەکەن بۆ خزمەتگوزاری ئاسایی تر. هەیە ئاژەڵەکەی کڕیوە ئەوێت پشکنینێکی بۆ بکا بزانێت چی پێویستە و چی هەیە نەخۆشە یاخود نا، ئایا چۆن مامەڵە لەگەڵم ئاژەڵە بکا لە ماڵەوە، کە ئەو کارێکی زۆر زۆر ڕاستە لەلایەن خاوەن ئاژەڵەکە کە تۆ ئاژەڵەکەینی یەکەم جار پرسیار بکەی بڵێ ئایا ئەمە چۆن بەخێوە کرێ. خۆی پێویستە پێشووتر خۆی بیرۆکەیەکی هەبێ، بەڵام پرسیار لە دکتۆرەکە هەموو کات باشترە. هەنێ ئاژەڵ بۆ هەنێ کاری ئاسایی ڕۆژانەیەن کە کاری کلینیک نییە، بەڵام لە ناو کلینیکەکان ئێستا وەکو خزمەتگوزاریەک پێشکەشەکرێ، ئەمە نینۆکردن، ئەمە تووک بڕینە کە کەسانی پسپۆر بۆ بوارە هەن ئەو کارانە لەناو کلینیکەکان ئەنجامەیەن. طبعا ئاژەڵەکان هەمومان ئەزانین ئاژەڵەکان ژیان لە ڕووی دەرەوەی بینین، بەڵام کاتێتە سەر کاری ڤێتەنەری سەر چارەسەرکردنیان جیاوازەکە لە هەنێ لایەنەوە زۆر زۆر گەورەترە بێ و لە هەنێ لایەنەوە جیاوازیەکە نامێنێ.. ئێمە بۆیە کلینیکەکەمان تەنها تایبەت کردووە بە سەگ و پشیلە، نەک لەبەرئەوەی بازاڕ زۆرترین سەگ و پشیلەی تیایە، بەڵکو لەبەرئەوەی کە شێوازی چارەسەرەکان و ئامێرەکانی کە پێویستە و ئەو زانستەی کە پێویستە وەریگرین لە سەگ و پشیلە زۆر نزیکن لەیەکەوە. سەگ و پشیلە لە دوو خێزانی جیان، یەکیان feline یەکیان canine، بەڵام باپیرەیان کە پێش چەند ملیۆن ساڵە بووە ئەگەڕێتەوە بۆ سەر یەک خێزانی گەورە کە family پێوترێ بۆیە ئەتوانین کەوا ئەوت کۆنترۆڵی ئەو دوانە بکەین بەڵام ئێمە کە باڵندە نابینین بۆ نمونە لەم کلینیکە لەبەرەوەی چارەسەری باڵندە و شێوازی چارەسەر و ئەو ئامێرانەی کە پێویستە بۆ ئەوەی چارەسەری باڵندەیەکی پێ بکەیت زۆر زۆری جیاوازە و تەنانەت شێوازی کلینیکەکە زۆر زۆری فەرقە لەگەڵ باڵندەکانە. شێوازی کلینیکەکان بە نمونەیەکی بەسیتە بۆ باس کەم. سەگ و پشیلەکان کاتێ یەنە ژوورەوە هەنێ جار زۆر زۆرە ترسن. یەنە ژوورەوە هەر ئەونە قەفەسەکە و کردەوە دەرەپەڕێ و ڕائەکا. بۆیە لە کلینیکی ئێمە گەر دیقەت بەن ئێمە دوو دەرگامان دروست کردووە بۆی ئەگەر سوتفە دەرگایەکیشیان کراوە بێ ئەوەی تریان ڕێگر بێ لەوەی کە ئاژەڵەکە ڕاکا. ئاژەڵ ڕاکردنە دەرەوە و ونبوونی لە کلینیکەکانی لە هەموو دنیا زۆر زۆر شتێکی باوە لە لای ئێمەش ڕوویاوە لە هەموو کلینیکەکانی شارا ڕووئەیات بەڵام ئێمە خۆشبەختانە بەو شتە ئاسانە کە دوو دەرگایە ڕێگریمان کردووە لە زۆر زۆر حاڵەتی تر کە ڕووباوە کەمترین حاڵەتی وا هەیە ئەمە بچووکترین نموونەیە کە شتێکی زۆر ئاسانە لەسەر ئەوەی کە خۆت ئیختساس کەی تەنها بە ئاژەڵێکی دیاریکراوەوە. ئاژەڵەکان تەبعەن سەگ و پشیلە کە یەکێ بیەوێ بەخێوی کا چەند ڕێنماییەک هەیە بێ لە سەرەتایە بیزانێ ڕێنمایی زۆر زۆر سەرەتایی کە هەر چوە ناو کلینیکەکەوە یەکسەری ئەیزانێ کەوا ئەم ئاژەڵانە لە خواردنیانا چۆن بدرێ چۆن نەدرێ ئایا ئاژەڵێک لە تەمەنی خواروو یەک ساڵ تەمەنەکە بۆ شێوەیە دیاری کراوە بۆ پشیلەکان، بۆ سەگە بچووکەکان، بۆ سەگە ناوڕاستەکان لە خواروو یەک ساڵ، واتە کێشیان لە ناوڕاستە لە بەینی 11 بۆ 25 کیلۆیە کاتێک گەورە ئەبن، ئەمانە ئاژەڵی سەگی حەجمی ناوڕاستیان پێ ئەڵێن. بۆ ئەمانە و بۆ سەگی بچووک و پشیلە لە خوار یەک ساڵەوە خواردنێکە و لە سەروو یەک ساڵەوە خواردنێکی ترە و لە هەموو تەمەنێکیانا بە پێی شێوەی لەشیان، بە پێی جۆرەکەیان، ئەمەیان تووک درێژە ئەویان تووک کورتە، ئەمەیان دەموچاوی ڕێکە ئەویان دەموچاوی درێژە، بە پێی ئەوانە شێوازی خواردنەکانیان ئەگۆڕێ و بە پێی تەندروستیشیان خواردنیان ئەگۆڕێ، بۆ نمونە هەیانە لە جیناتیا کێشەی ڕەمل دروستکردن کە پێڵن کریستاڵ لە ناو میزەڵانە، بەردی گورچیلە، ئەم شتانەیان هەیە خواردنی تایبەتیان هەیە. ئەوانەی کە زۆرخۆرییەکەن خواردنی تایبەتیان هەیە بۆی کێشیان زیانەکا. ئەوانەی کێشەی دەمودانیان زۆر زۆرە خواردنی تایبەتی هەیە بۆی کێشەکان زیانەکا. ئەوانەی تووکیان درێژە جیایە لەوەی کە تووکی کورتە. بێجگە لەمانە هەمووی. خواردنی تایبەتیش هەیە بۆ ئەم ئاژەڵانە لە کاتی نەخۆشیەکەیا واتە بەردی گورچیلەی بۆ دروست بووە خواردنی تایبەتی هەیە بێ وەری گرێ بۆ ئەوەی ئەو بەردە بتوێنێتەوە پێدانی چارەسەر لە ئاژەڵا شێوازی پێدانەکە جیاوازی زۆرە لەگەڵ مرۆڤا بۆیە ئێستا لە مرۆڤا هەنێ چارەسەر هەیە کە ئەمە لە ئاوای توێنیتەوە ئەی خۆیت یاخود بە شێوەی حەبە یاخود بە دەرزیە لە ئاژەڵا هەوڵەدرێ شێوازی تری زۆر زۆر دیاری کراوە. وەکو خۆراکەکەی کە ئێستا باسم کرد خواردن هەیە دەرمانە ئەیدرێ پێ وەکو خواردنی ئاسایی ئەیخوا بەڵام بەردی گورچیلە ئەتوێنێتەوە یاخود ئاژەڵەکە توک هەڵوەرینێکی بێ حەدی هەیە لەبەرئەوەی کێشەیەکی تەندروستی هەیە ئەو کێشەکەی بۆ چارەسەرەکا یاخود گورچیل جگەری لە سست بووە و توشی زەردوویی بووە بێجگە لە هەنێ چارەسەر ئەبێ خۆراکی تایبەتی پێ بدرێ. خۆراکان بەم شێوە و کۆتایی تەمەنیشیانە ئاژەڵەکان دانیان ئەکەوێ و تەمەنیان بەر ساڵاچوون ئاڕۆن کێشەی جومگەکانیان زیا ئەکا زۆر کێشە لە لەشیانا سەر هەڵەیە هەم بە هەمان شێوە خواردنی تایبەت هەیە بۆ ئەو ئاژەڵانەی کە لە ساڵەکانی کۆتایی تەمەنیان. لە چارەسەرەکانی نەخۆشەکانی سەگ و پشیلە لەو دەرمانانەی کە پێویستە بۆ چارەسەریان، بەداخەوە سەرەڕای ئەوەی ژمارەی سەگ و پشیلەکان لە وڵاتمانا زۆر زۆر زیای کردووە بە شێوەیەکی زۆر زۆر بەرچاو لە کوردستانا و لە سەرجەم عێراقا زیایان کردووە، بەڵام هێشتا هەرچی دەرمانمان هەیە لە دەرەوە هاوردە ئەکرێ. کێشەی گەورەمان ئێمە لە دەرمانی سەگ و پشیلە ئەوەیە کە هەموو دەرمانانەی کە پێویستمانە بەردەست نییە. بۆ نمونە هەندێ جار تووشی هەنێ نەخۆشی ئەبن ئەڵێ خاوەنەکەی ئەڵێی چارەسەرەکەی چارەسەرەکەی ئێمە ئەڵێین یان نییە. کە لە حاڵەتی زۆر دەگمەن ئاڵێین هیچ چارەسەرێکی نییە و بە دەست ئێمە نییە، چونکە فڵان دەرمان و فڵان دەرمان کە بۆ پشیلە ئەبێ نیمانە یاخود بۆ سەگ ئەبێ نیمانە. بەڵام هەنێ حاڵەتیش ئێمە ئەگەڕێینەوە سەر ئەو دەرمانانەی کە بۆ مرۆڤ دروست کراوە. ئێمە ڕەچەتە نووسین بۆ دەرمانخانەکان کە dose ەکەی ڕێکەکەینەوە، واتە بۆ نمونە 100 ملیگرامە ئەیکەین، پشیلەیەک پێویستی بە 5 بۆ 10 ملیگرامە، بەو شێوەیە dose ەکەی بۆ ئەگۆڕین و بە خۆشحاڵیەوە دەرمانەکان دەرمانخانەکانی مرۆڤ یارمەتی هەنێکیان یارمەتی دەرمانن و دابینی ئەکەن بەو شێوەیە بۆ ئاژەڵەکان. سەرڕای ئەوە دەرمانی تر لەناو کلینیکەکانا بەدی ئەکرێ، بەڵام کێشەی گەورەمانەوەی وەکو وتم دەرمانی تایبەت یانی بۆ ئاژەڵی مەڕ و ماڵات هەیە، بەڵام دەرمانی تایبەت بە سەگ و پشیلە کەمتر دەستمانەکەوێت. بۆیە ئێمە زۆر زۆر لە گەڕاناین بەم لا بۆ لا تا بتوانین دەرمان باشترین دەرمان و quality یەکەشی بەو شێوەیە بێ کەوا ی لە کە بەکارێنی بۆ ئاژەڵەکە کاریگەری تەواوی هەبێ. زۆر بە زەحمەت دەستمانەکەوێ، بەڵام هەوڵمان ناوە و تا باشتریش ئەبێ. ئەم نەخۆشە دوێنێ پەیوەندی پێوە کردین، لە ڕێگە بوو لە شاری بەغاوە هاتووە بۆ ئێرە، چەند ڕۆژێک لەوێ چارەسەری وەرگرتووە، بەڵام وەزعەکەی تا خراپترە بێ. دوێنێ کاتێ پەیوەندی پێوە کردین ئێمە یەکسەر بەو نیشانانەی کە باسی کرد یەکسەر وتمان ئەبێ ببرێ بۆ تاقیگە و پشکنینی تەواوەتی بۆ بکرێ. چارەسەری سەرەتاییمان پێ وت، لەبەرئەوەی دوێنێ ڕۆژی هەینی بوو تاقیگە نەبوو، چارەسەری سەرەتایی وەرگرتووە، پێمان وتووە چۆن بۆی بکا و ئەمڕۆ وا ئێستە فەحسەکانی دەرچووە. ئەم پشیلە پێشتر ڤاکسین نەکراوە و تەمەنیشی نزیک بۆتەوە لە ساڵ. بە پێی فەحسەکانی ئێمە نەخۆشی پارڤۆ، شوبهەی نەخۆشی پارڤۆی لێ ئەکەین زیاتر. ئیتر نەخۆشی پارڤۆ نەخۆشیەکی کوشندەیە لە سەگ و پشیلەکانا تووشە بێت. یەکەم چارەسەر هەر هاتە ژوورەوە یەکسەر ئەبێ کانوێلای بۆ دانرێ و بیر لە ئاو هەڵواسینی بۆ بکرێتەوە. لەبەرئەوەی ئەمیش دەمێکە نەخۆشە بۆیە ئێستا خەریکی ئەوە. ئەو نەخۆشیە ڤایرۆسێکە نەخۆشی پارڤۆ بە بۆنەی ئەوەوە تووشە بێ وەکو وتم لە سەگ و پشیلە و لەو ئاژەڵانەیە بڵاوە بێ و نەقڵ نابێ بە هیچ شێوەیە بۆ مرۆڤ. ڤایرۆسەکە تەبیعەتێکی هەیە کە ڤایرۆسێکی کوشندەیە. کە تووشیان ئەبێت ڤایرۆسەکە شتێکی کەشی هەیە کەوا زۆر بە زەحمەت کاتێ بەر سەرمێز و شتێکەوێ زۆر بە زەحمەت پاکە بێتەوە تاقە شت بتوانێ ئەو ڤایرۆسە بکوژێت bleach ە یا لای خۆمان پێڵێن فاست ئەتوانێ ئەو ڤایرۆسە بکوژێ. بۆیە زۆر زۆر کێشەیە و بە ئاسانی نەقڵە بێتەوە نەقڵە بێت لە بەینی ئاژەڵێ بۆ ئاژەڵێکی تر. ئەبێ دەسەکەی تری تاقیکەینەوە ئەم دەسەی بە بۆنەی خوێنی تاقیگەکەوە دەمارەکەی خەسار بووە. دۆزینەوەی دەمار لەم ئاژەڵانە بێگومان زۆر زۆر ئاسان نییە، کارێکی زەحمەتە. ئەگەر ئێستا دوایی بتوان بە کامێرەکە دیقەتی بەن ئەوم دەسەی خوێنی لێ هاتووە، قاچێکی خوێنی لێ هاتووە، دەسەکەی تریشی لە سێ پەل محاولەیان کردووە تا خوێنی لێ وەرگرن بۆ چونکە ئەم ئاژەڵە چەند ڕۆژێکە نەخۆشە دکتۆر ئەبێ بە کوێزامی کەین ئەم ئاژەڵە چەند ڕۆژێکە نەخۆشە و وشک بۆتەوە و دەمارەکانی خوێنی وای لێ هاتووە بە تەواوەتی بچووک بۆتەوە ئەمەش کاری ئێمەی بە تەواوەتی زەحمەت کردووە کە ئێستا زۆر بە زەحمەت ئەتوانین ئەو دەماری بۆ بدۆزینەوە بەڵام دەمار دۆزینەوەکەشی کارێکە ینی ئەگەر نەیکەین احتیمال نییە کەوا بژی ئەم پشیلەیە. بۆیە ئەبێ بۆی بدۆزرێتەوە. حەل چارەمان نییە، بەڵام ئەوەتانە زۆر زۆر بە زەحمەتە. پشیلەی تر هەر زەحمەتە، چونکە کێشەیەکی کەمان هەیە ئێمە لە وڵاتی ئێمە ئەو کانوێلانەی بەکارێن ئەو کانوێلانەیە کە بۆ مناڵ دانرێ یاخود بۆ مرۆڤە، کانوێلای تایبەت بە ئاژەڵەکان لێرە بەردەست نییە، بۆیە ئەمە کارەکەمان زۆر زۆر زەحمەت ئەکاتەوە. گەورەترین دەمار لەما بەقەی بچووکترین دەمارە لە مرۆڤا، لەبەرئەوە کارەکەمان زۆر زۆر زەحمەت ئەکاتەوە ئەمە. خۆتان ئەزانن ئاژەڵەکان هەموو لەشیان بە توک داپۆشراوە، بۆیە کاتێ ئەمانەوێ قاچی بگرازێن ئەبێ کاتێ ئەمانەوێ خوێنی لێ وەرگرین ئەبێ بە تەواوەتی توکی ئەو شوێنە بتاشرێ بۆی بتوانین دەمارەکە بدۆزینەوە. جا هەنێ ئاژەڵ وەکو ئەمەی بەردەستمان تەندروستی ئەوەنە ناجێگیرە ناتوانین بەنجێکی بۆ بکەین یاخود موهەدەیەکی بینێ پێشەوەی کە دەست پێ بکەین بە دانانی کانوێلا، چونکە کانوێلا دانان وەکو مرۆڤ نییە کابرایەک سەری دانیشێ و بە ئاسانی بتوانین. ئەمانەوە تانەتا کردم دەستی شوخت کردم دووجار کانوێلاکەی لە ناو دەمارەکەی دەرهێنا و یعنی ئەستەنگی زۆر هێنێتە بەردەستمان تا بتوانین ئەو کانوێلای بۆ دانین. ئەوە ئێستا بە قاچ دیسانەوە پەلامارەیە. جا هەر جوڵەیەک لەوانە وا ئەکا کەوا کانوێلاکە لە شوێنی خۆی ئاوت بێ. ئێمە مرۆڤێک بەو پەڕی حەزەرەوە دەست ئەجوڵێنێ، بەڵام ئەمان ئەو شتانەیان تیا نییە، بۆیە دکتۆر حازر نەبێ هەوە بگری، بۆیە بێ زۆر بە حەزەرەوە و ئەشبێ کانوێلاکە زۆر بە تونگی بۆی بپێچینەوە کە وای لێ بکا نەتوانێ بە جوڵەکەش نەتوانێ ئەو کانوێلایە دەرهێنێ. ئەوەی کە کردمان ئێستا بەسەوەتانە ئاومان بۆ هەڵواسی کانۆلاکەمان بۆ دانا، چونکە ئەوە یەکەم هەنگاوی چارەسەرە. ئەم ئاژەڵە تووشی سکچوون، نیشانەکانی ئەو نەخۆشیی سکچوون و ڕشانەوەیە و دوای وردە وردە سکچوونەکەی ناو ڕیخۆڵەکانی ئەبێ بە برینی گەورە گەورە و سکچوونی خوێناوی و ئەمجا ڕشانەوەی خوێناوی بەو شێوەیە تووش ئەبێ. ئێستا یەکەم هەنگاو دەستمان کرد بە ئاو هەڵواسین، پاشان ئەبێ. ئەم دەرمانەی تریشمان هەیە کە بڵێین supplement ی پێ ئەڵێن، واتە ڤیتامینەکانە، amino acid ەکانە، پرۆتینەکانە، شەکرە، تاویزی خواردنی بۆ ئەکاتەوە بۆ 24 سەعات بێجگە لە هەنێ ڤیتامین کە زۆر زۆر پێویستە لەم حاڵەتەی ئەمە ئەوەی بۆ ئەکرێ. لە حاڵەتی نەخۆشیە ڤایرۆسەکانە ئێمە چارەسەری ڤایرۆس نییە بۆیە هەوڵەین لە ڕێی ئەوەی تاکەی دابەزێنین چارەسەری نیشانەکانی بکرێت تاکەی دابەزێنین تایەکی بەرزی ئەبێ و ئەو وشک بوونەوەی کە هەیەتی چارەسەری ئەکەین و هەڵ هەروەها هەوڵەین کارەکەین لەسەر بەرزکردنەوەی مەناعەی ئاژەڵەکە بۆی هەتا onset ی نەخۆشەکە بڵێین ماوەی نەخۆشیەکە تەواو بۆ ئەم ئاژەڵە لە ژیانا بمێنێتەوە کە ماوەی نەخۆشیەکە تەواو بوو ماوەی ڤایرۆسەکە ئەو کاتە وردە وردە مەناعەی پشیلەکە دەست ئەکا بە بەرەنگاربوونەوەی ڤایرۆسەکە و بەرەو چاکبوونەوە ڕوا. تەوان پشیلەکان ئاژەڵ و لای ئێمە پشیلە و سەگ تەنها لەم کلینیکە چارەسەر ئەکرێ بەڵام ئاژەڵەکان بە گشتی هەموومان ئەزانین و قسەی زۆر دوبارە ئەکرێتەوە کە زمانیان نییە قسە بکەن بڵێن فڵان شوێنمان ئێشێ بەڵام هەنێ نیشانە دەرئەبڕن یانی ئەڵێن دکتۆری ڤێتەنەری کارەکەی زۆر زۆر پیرۆزە چونکە زمانی نییە ئاژەڵەکە پێمان بڵێ. ئەم بێ زمانییە ئەستەنگییەکی گەورەیە بەڵام زانستەکە لەسەر چەند بنەمایەکی تر دامەزراوە کە وا ئەکا تێبگەین لەم ئاژەڵە ئایا کێشەی چییە و چی نییە. ئەو چۆن ئێمە نیشانە ئەبینین لەم ئاژەڵانە و تەشخیسی نەخۆشیەکە پێ ئەکەین هەمان نیشانە هەیە لەو ئاژەڵایە کە خاوەن ماڵەکە پێی بزانێ و بزانێ ئەم ئاژەڵە پێویستەکا ببرێ بۆ نەخۆشخانە. بەداخەوە خاوەن ئاژەڵ هەیە تەلەفونەکە ئەڵێ. پشیلەکەم چوار ڕۆژە نەخۆشە ئێستا وا هەناسەی بە حاڵ ئەیات و نازانین چی بۆ بکەین پێویستەکا بێنین بۆ دکتۆر؟ یانی گەیشتۆتە دوا قۆناغەکانی ژیانی ئەمجا خاوەن ئاژەڵەکەی با. بۆیە ئێمە بە خاوەن ئاژەڵەکان ئەڵێین هەر نیشانەیەکی یانی نۆرماڵ نەبوو هەر نیشانەیەکی لێ بینی کەوا شتێکی جیاوازە یەکسەری پرس بە دکتۆرێ بکە لە ڕێی نامەیەکەوە هیچ نەبێ لە ڕێی تەلەفونێکەوە یاخود سەردانی ئاژەڵەکە ئاژەڵەکە بەرە بۆ لای پزیشک ئەگەریش نیشانەکە گەورە بوو وەکو نانی نەخوارد ئاوی نەخوارد ڕشانەوە سکچوون ئەم شتانە ئەبێ بە خێرایی ئاژەڵەکە بگەینیتە لای دکتۆری پسپۆر چونکە تا زووتر چارەسەر بکرێ چانسی ڕزگاربوونی زیاترە. بەداخەوە ئەم فەقیرە لەبەرەوەی لە شارێکی تر بووە و چارەسەری بە تەواوەتی پێویستی وەرنەگرتووە و پاشان هاتووە بۆ لای ئێمە، لەبەرئەوە لە قۆناغەکانی ئەخیریایەتی و نەخۆشیەکەش خۆی کوشندەیە، بەڵام ئێمە هەموو هەوڵێکی لەگەڵاین و لەبەرئەوەی تەمەنی نزیکەی ساڵێکە مەناعەی بۆ نەخۆشیە تۆزێ باشترە بێ هیوامان بەوەیە و بەشکەم سەربگرێ و چاک بێتەوە. ئێمە لە کلینیکمان هەر لە سەرەتاوە بە دروستکردنی قەفەسێکی زۆر بچووک توانیمان کە چارەسەری ژمارەیەکی زۆر زۆر ئاژەڵی تیا بکەین کە بە تایبەتی ئاژەڵی سەر بێلانە و ئاژەڵەکانی دەرەوە سەرجادە کە کاتێک دانەیەکیان نەخۆشەکەوێ ئاژەڵ دۆستێک خێرخوازێک ئەیهێنێتە ناو کلینیکەکە ئەڵێ ئەماناتێ ئێمە چارەسەر شتەکەی بۆ کەین، بەڵام دوایش پێویستی بە شوێنی مانەوە چونکە چارەسەر بە دەرزیەک نابێ، بە ڕۆژانە چارەسەر وەرگرێت تا ئەو کاتەی باشە بێتەوە. ئێمە یەکەم کەس بووین کە ئەم شوێنەمان دابین کرد بۆ ئاژەڵ لە ناو کلینیکەکەمان و بەم شێوەیە ژمارەیەکی زۆر زۆر بەم قەفەسە بچووکە، هەرچەند ئێستا کۆن بووە ئەوەنە ئاژەڵی تیا بینرا، بەڵام بەم قەفەسە بچووکە ژمارەیەکی زۆر زۆر ئاژەڵمان تیا چارەسەر کرد. لە سەرەتا ئێمە چەند ژوورێکیشمان دروست کردبوو هەر بۆ هەمان مەبەست بەکارمان هێنا، خۆی ژوورەکان بۆ مەبەستە دروست نەکران، بەڵام دوایی کاتێک کە ویستمان بۆ مەبەستە ئەسڵەکەی خۆی بەکاری بێنین لە ژووری نەشتەرگەری و لە کارەکانی ترمان شوێنی ئاژەڵەکان کەم بووەوە، تەنها ئەم قەفەسە مایەوە کە هیچ زۆر زۆر کەمە بۆ ئەو هەموو ئاژەڵەی کە لەسەر شەقامەکان ئەدۆزرێنەوە پێویستیان بە یارمەتیە. بۆیە لە ڕێ هاوڕێیەکەوە ئەو ئیقتراحی ئەوەی کرد کەوا شوێنێکی تایبەت وەکو shelter ێکی خێرخوازی دروست کا بۆ پشیلەکانی کە پێویستیان پێیە و دروستی کرد و بەو شەرتەی کە ئێمەش یارمەتی دەربین. ئێمەش بەو پەڕی تواناوە یارمەتی دەرەبین لەگەڵیا و چەند ساڵێکە لەگەڵیا خەریکین. ئێستا لێرە نزیکەی پێنج پشیلەمان هەیە بە دایمی لای خۆمانە و لەو shelter ەش کە هەر نەخۆشی خۆمانە نزیکەی 15 بۆ 20 دانە دایمە ژمارەکەیان زیا ئەکا کەمەکا هەموویان سەرجەمیان تەنها پشیلەن چونکە پشیلە زۆر زۆر ئاسانتر ئامادە ئەکرێ شوێنەکەی. ژووری نەشتەرگەرەکەمان نزیکەی ساڵ و نیوێکە دامانمەزرانەوە و کردمانەوە ئامادەمان کردوە و ئەم ژوورە هەرچەنە ژوورێکی بچووکە بەڵام ژمارەیەکی زۆر زۆر ئامێری پێویست کە هەنێکیان یەکەم جارە لە وڵاتی ئێمەیا بەردەست بێ تیایا دابینمان کردوە بۆ ئەوی باشترین چارەسەر پێشکەش کەین بۆ ئاژەڵانەی کە پێویستیان بە نەشتەرگەری بێ یاخود بە هەنێ کاری دەم و ددان. ئامێرەکانمان هەر لە دابینکردنی ئۆکسجینەوە یاخود بۆ وەکو پێشتر باسمان کرد خزمەتگوزاریەکانی دەم و ددان لە دان پاککردنەوە، پڕکردنەوە، دەمار بڕین یاخود هەر کارێکی تر کە پێویست کا، نەشتەرگەری ناو دەم، نەشتەرگەریەکانی پوک ئەوە بەو شێوەیە ئەنجامیانەین. هەروەها ئامێرێکی تر کە ئێمە زۆر شانازی پێوەکەین چونکە بەڕاستی خزمەتێکی زۆر زۆر گەورەی گەیانوە ئێمە خۆمان ئەیبینین چ خزمەتێکە گەیەنێ لای خۆمان ئەم ئامێرەیە ئامێری لەیزەر cold laser therapy پێ ئەڵێن ئەمە یەکەم جارە لە وڵاتی ئێمەیا بۆ ئاژەڵ بەردەست بێ ئەم ئامێرە دوو دەمی هەیە یەکیان بۆ بڕینی نەشتەرگەری بەکاریەت بەڵام کارە گرنگ و گەورەکەی ئەم ئامێرە دەمی دووەمیانە ئەنجامی ئەمەی کە لەبەرچاوتانە ئەیبینن کە لەیزەرێک cold laser ی پێ ئەڵێن کە بۆچی وا ناونراوە چونکە لەیزەرەکە کە بەرەو شوێنە ئەکەوێ هیچ هەستێکی گەرمی نایە بۆ شوێنە. ئەگەر بە dose ی خۆی بەکاربێت. ئەم ئامێرە کاتێ بەکاریە لەسەر هەر شوێنێک ئازار ناهێڵێ، هەڵئاوسان ناهێڵێ، بەکتریا و ڤایرۆس لەو شوێنەیا ناهێڵێ و زۆر زۆر بە شێوەیەکی گەورە هانی ئەو خانەکانی ئەو ناوچەیە کە چاکبوونەوە ڕووبا. واتە ئەگەر بیەی لەسەر برینێک، برینێک بۆ نموونە ئێمە لە نەشتەرگەرییا ئێمە بەکارێین هەنێ نەشتەرگەری نەزۆککردن بە تایبەتی یاخود هەر نەشتەرگەرییەکی تر کە پێست و گۆشتی تیا ببڕێ ئێمە بەکاری ئێنین وا لەو شوێنە ئەکا کە ئەگەر بە شێوەیەکی ئاسایی 10 ڕۆژ بۆ 2 هەفتەی بوێ، بە بەکارهێنانی ئەمە 5 ڕۆژ بۆ هەفتەیەک یاخود لەوانەیە کەمتریشی پێ بچێ. لەسەر چەندین حاڵەت تاقیمان کردۆتەوە، دیارترینیان لەسەر کەروێشکێ بوو کە بە تەواوەتی پێستی دەستی نەمابوو. لەو حاڵەتانەمان پێشووتر هەبووە بە چارەسەری زۆر نزیکەی 3 بۆ 4 مانگی خایاندوە چاک بۆتەوە. بە بەکارهێنانی ئەمە کە تازە هێناومانە، بۆ ماوەی 2 هەفتە بە تەواوەتی پێستەکەی هەمووی دروست بووەوە. خزمەتێکی زۆر زۆر باشی گەیانووە و ئەو ئاژەڵانە زیاتر سوودی لێ وەرەگرن کە ئاژەڵی سەر جادە و بێلانەن، چونکە ئەو ئاژەڵانە زیاتر تووشی برینی سەیارە لێدان، بەرد پیاکێشان، دار وەشانن یاخود بریناربوون بە هەر شێوەیەکی کە بێ تووشە بن. ئەمەش زیاتر خزمەتەکەی بێجگە لەوەی لە نەشتەرگەرییا بەکاریەت لە هەنێ نەشتەرگەری نەزۆکردنەوانە کە خەڵکی ئاسایی ئەتوانن بۆ ئاژەڵەکان سوودی لێ بینن، بەڵام بەکارهێنانە گەورەکەی بۆ ئاژەڵەکانی سەر جادەیە کە تووشی برینی زۆر گەورە بن. ئەو برینانەی پێشووتر چەند مانگێکی خایاندووە لەناو کلینیکمانە ماوەتەوە تا چاک بۆتەوە یاخود لە shelter ەکانە، ئێستا لە ماوەی چەند ڕۆژێک بۆ چەند هەفتەیەک بە بەکارهێنانی ئەم لەیزەرە سوودی لێ بین و چاکە بنەوە. چۆنێتی بەکارهێنانی ئامێرەکە وەکو وتمان دوو دەمە، یەک دەمیان ئەمەتانە لەناو ئەم کیسەیە ناتوانین دەریکەین چونکە ئەمانە تەعقیم کراون و بۆ نەشتەرگەری لە کاتی نەشتەرگەریە بە دەستکێشی تەعقیم و بە هەموو شوێنەکە تەعقیم ئەکرێ ئەمجا ئەتوانین دەریکەین و بەکاری بێنین. ئەوەی تریان ئەم دەمە بۆ نەشتەرگەری و بڕین بوو. ئەمەی تریان دەمەکەیە کە بۆ ئازار شکێنەکەیە وەکو ئەگەر بتوانن بیبینن لە شاشەکە بۆ سەگ و پشیلە و باڵندە و ئەسپ دیاری کراوە. کاتێ پشیلەیەک هەڵەبژێری ئەم سێ ژمارەیەت پێدا، بەڵام لە مینیۆی هینەکە نووسراوە، ئامێرەکە نووسراوە کە ئەتیماد نەکەینە سەر ئەم ژمارانەوە، خۆت ئەبێت پزیشکەکە خۆی بخوێنێتەوە بۆی بتوانێت ڕاستترین ژمارە. هەر هەڵەیەک لەم سێ ژمارەیە هەبێت ئەو لەیزەرەی کە بەکاریێنی زەرەری پێ ناگەینێ بە ئاژەڵەکە، بەڵام هیچ سوودێکیشی نابێ. بۆیە ئەبێ ئەم ژمارانە ژمارە ڕاستەکە بن. ئێمە زۆر زۆر توانی هەوڵمان ناوە بخوێنینەوە تا ژمارە ڕاستەکان بدۆزینەوە. ئەمە ڕاستەکان نییە، ئەبێت دەستکاری بکرێ بۆ شێوەی کە بگەین بە ڕاستەکە. ئامێرەکە ئەم دوو پارچەیە لەگەڵ پارچەیەکیشی فوتەکەیە کە پێی پیانەی بۆی کارکە و لەگەڵ سێ دانە لەم چاویلکانە. ئەم چاویلکانە لە کاتی بەکارهێنانی ئامێرەکە ئەبێ لە چاو بکرێ. سێ دانەی لەگەڵە ئەگەر دیقەت بەن، یەکیان بۆ دکتۆرەکەیە، یەکیان بۆ خاوەن ئاژەڵەکەیە کە ئاژەڵەکەی بگرێ و سێیەمیان بۆ ئاژەڵەکە خۆیەتی بۆی هیچ زەرەرێ بە چاو نەگەیەنێ، چونکە بەکارهێنانی ئەم لەیزەرە ئەبێ چاویلکە و لە چاوە بێ چونکە زەرەری ئەبێ بۆ چاو.